مەسروور بارزانی سەرۆک وەزیرانی هەرێمی کوردستان پەیامێکی ئاراستەی جۆ بایدن سەرۆکی ئەمریکا کردووە بۆی سەردانەکەی بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست. لە پەیامەکەیدا مەسروور بارزانی ڕایگەیاند دڵنیام سەردانەکەی بایدن جەخت لە بەهێزکردنی پەیوەندیەکانی ئەمریکا و وڵاتانی ناوچەکەی هاتەوە. هیوادارم دان بە مافە دەستوریەکانی هەرێمی کوردستاندا بنرێت لە عێراقێکی فیدراڵا بپارێزرێت. ئەوەشی خستۆتە ڕوو هەرێمی کوردستان ڕۆڵی هەبووە و هەیە لە بنیاددنانی سەقامگیری و ئاسایش و خۆزگوزەرانی عێراق و ناوچەکە. بەڵام ئەو بەرەو پێشچوونەی لە ساڵانی ڕابردوو بەدەستمانێناوە لە ژێر هەڕەشەدایە و پێویستە کار بکەین بۆ ڕاستکردنەوەی. مەسروور بارزانی باشتری لەوە کردووە جۆ بایدن باوەڕی بە سەرکەوتنی هەرێمی کوردستانە بۆ پابەندی خۆی بۆ کوردستان نیشان داوە لەو کاتەی لە کۆنگرێس بوو. ئێستا کە گەیشتووەتە لووتکەی دەسەڵاتی ئەمریکا، ئێستادا جۆ بایدن بە سەردانێکی سێ ڕۆژی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە و لەگەڵ سەرکردەی چەند وڵاتێکی ناوچەکە لەسەر چەند دۆسەیەکی گرنگ کۆبێتەوە. سەرکردە کوردەکان خۆیان بە هاوڕێ و دۆست و نزیکی جۆ بایدن دەزانن. جۆ بایدن وە پێناسا ئەکەن بۆ گەلی کورد لە میدیاکانەوە و ناساندووە ئەم پیاوە خاوەنی بیرۆکەی دابەشکردنی عێراقا بۆ سێ دەوڵەت، بۆ سێ پارچە، و وایە نیشانداوە کە جۆ بایدن پشتگیری تەواوی هەرێمی کوردستانی عێراقا بۆ ئەوەی ببێتە دەوڵەت بۆ ئەوەی مافەکانی خۆی بەدەست بێنێ بۆ ئەوەی گەشاکردن لە هەرێمەکە ڕوو بدات. بەڵام لەو کاتەوەی کە لە کۆشکی سپی دەست بەکار بووە تا ئێستا یەک هەنگاوی بەڕووی هەرێمی کوردستاندا نەناوە. لە دوایین پەیوەندیشدا کە پەیوەندێکی ناڕاستەوخۆیە و مەسروور بارزانی بڵاوی کردوێتەوە، داوای لێکا چاوێکی خێری لە هەرێمی کوردستان بێت لە چوارچێوەی ئەو سەردانەی کە هاتووە بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست.